لگوشیکی ئەسینای پایتەختی یەک لە وڵاتە دێرین و خاوەن شارستانیەتە کۆنەکانی جیهان. جەمیل تووران خەریکی نووسینی دووەمین ئانتۆلۆژیە لەسەر سی خان مەهەڵبەزوانی کورد لە هەر چوار پارچەی کوردستان. ئەم پیاوە تەمەن 67 ساڵەیە خەڵکی بازیدی سەربەشاری ئاگریە لە باکووری کوردستان. لە ساڵی 1984 بە هۆی ترس لە دەستگیرکردنی لەلایەن تورکیاوە پەنای بۆ یۆنان هێناوە. لە ماڵە بچووکەکەی لە هەر گۆشەیەکی هێما و نیشانەی کوردبوون و دووری لە نیشتیمان و ئازیزانی ڕەنگ دەداتەوە. لە گفتوگۆ لەگەڵ جەمیل تووران ئەوە دەبینی کە چۆن سەری ئەم پیاوە لە نێو دنیای نووسین، کتێب، سیاسەت و ڕۆژنامەوانی بووە بە ڕەنگی بەفر. ئەم بژن ده ناو دەنگ ڕۆمانوێس و یوونان ناوێ مژی ناوە دەهادەیە. بەرفین ناو خوونێدا حتا ویگاوی 40,000 زێدەتر چاپ کریە. 40 ساڵە ڕۆژێ داویە داخوازیان من ئەو بووکی کاری دیاسپۆرا ئەس کولتورا چاندی، ژیان، دیرۆک ی سیاسی حرەکەتیانە بدم ناسی یوونانە وێ دەرێ ئەم لۆبیەکی کورد مەچێ کریە. ژیان وەک پەنابەرێک وای لە جەمیل تووران نەکرد بوەستێت لە هەوڵدان و چالاک نەبوون، بەڵکو یۆنانی کرد بە نیشتیمانی دووەم بۆ خۆی و هەرزوو جێپەنجەی خۆی لەم وڵاتەش پیشاندا. ئەم نووسەرە بۆ ماوەی 32 ساڵ لەگەڵ وەزیرانی چاپەمەنی یۆنان کاری کردووە و ئێستاش لە زۆربەی کۆبوونەوە فەرمیەکان دەربارەی کورد و پەنابەران بەشداری پێدەکرێت. ینچ بەرژی گۆ ئەوانە بڕاستیژی کەتنە پۆلیتیکای قاچاقچی و سیاسەتانە ئەوانە دەرەف دەبێژن تینم وێ دەری من لە جی وێ دەری پەریشان دەبێ. ئابێش خەیاڵ ئەوانە هەنە دخوازن ئەوروپایدا ماڵ هەیە، کار هەیە، زام ژیانێکی باش هەیە، وێ دەرێکی کار نەکی ژیان نەمیمکنە، کەس ماڵیخا بێ پەرەتەرە نادە. ئەو مهمەکی ئەم کوردستانێکی سربخوا، حکوومەتێکی سربخوا، دەولەتێکی سربخوا چێک. دەولەت نەبە، ملەت نابە. ئەم نووسەرە کووردە خاوەنی 525 نووسینە لە ڕۆژنامەکانی یۆنان و 12 کتێبیشی نووسیوە. چەندین خەڵاتی پێبەخشراوە لەلایەن پەرلەمانی یۆنان و زانکۆکانی ئەوروپا و چەندین شوێنی دیکە. و لە ساڵی 2015 خەڵاتی یونسکۆی پێدراوە بۆ ڕۆمانی ناوی من ئازادە. ڕۆمانەکە لەسەر چیرۆکێکی ڕاستەقینەی کارەساتێکی میابارانی هەڵەبجە نووسراوە کە بەسەر ماڵباتێکی هەڵەبجەییدا هاتووە. پێم سەربەس ڕووداو، ئەسینای پایتەختی یۆنان.